خواهی پروردگار در حق بپیغمبر كمان فرمي عليه الصلاة والسلام وما أرسلناك إلا رحمة للعالمين. أي محمد عليه الصلاة والسلام ئێمە تۆمان نەناردووە بۆ تێکڕای جیهانەکان، جیهانی مرۆڤ، جیهانی جن، جیهانی حیوانات و ئاژەڵ و تەیر و تارەکان ئیلا بەڕەحمەت و میهرەبانی و بەخشندەیی نەبێت. ئەمە وەصفی پەروەردگارە بۆ سەروەرمان، بۆ قائید و پێشەوامان، بۆ نووری چاومان. بەڵام پیاوێک خەبیثێک شەیطانێک لەناو باوەشی مسلمانان ئەڵێ هەتاوەکو محەممەد و دینی محەممەد ما بێ فەرمان لەسەر ئێمە خەلاص نابن، واتە بەڵاو موسیبەت لەسەر ئێمە کۆتایی نایەت. دینی محەممەد نییە وای لە تۆ کردووە کاچی نەزان و نەخوێنەوار و جاهیل بە واقع و بە دین و بە هەموو شتێک. ئەمە شەیطان پەرستیەکەی خۆتە وای لە خۆت کردووە، نەک دینی محەممەد بێ عەلەیهی سەڵات وەسەلام. و هەر خەڵکێکیش بە ناوی دینەوە کارێکی قێزەوەند بکە، ئێمەی مسلمانان پێشی ئێوە ئیدانەمان کردن و ڕوبەڕوویان وەستاینەوە. ئەمانە دروست کراوی غەرب و ئەوروپا و ئەمریکا بوون بۆ لێدان لە ئیسلام و مسلمانان.